هەرێمی کوردستان هاوشێوەی زۆرێک لە وڵاتانی ناوچەکە و جیان لە بەردەمە ڕەشەی قەیرانی ئاودایە و دادێت مەترسیەکانیش لە زیادبووندان. هەرچەند ئەم ساڵ بەهۆی بارینی ڕێژەیەکی زۆری باران بڕێکی باش ئاو گلدراوەتەوە و ئاستی ئاوی ژێر زەوی زیادی کردووە، بەڵام دروستکردنی چەندین بەنداوی زەبەلاح لەلایەن وڵاتانی دراوسێ بە تایبەت ئێران و تورکیا ئەڕەشە و مەترسیەکی گەورەی لە سەرکەمکردنەوەی ڕێژەی ئاو و سەرهەڵدانی قەیرانی ئاو لە هەرێمی کوردستان دروست کردووە. وڵاتانی دراوسێکە بەشێک لە ئاوی کەیێتە هەرێمی کوردستانە و بۆ هەموو عێراقیشە لە وڵاتانی ئێرانی عێراقەوە، ئەوان بەنداویان دروست کردووە ئاوی خۆیان ئیستفادەی لێکەن. لەوانێ ئەو بەشە ئاوی کەیێتە هەرێمی کوردستانەوە کەم بێتەوانە. لەگەڵ ئەو بزانین ئێمە بەشێکین لە عێراق، ئەو بەشە ئاوی کە لێمی کوردستانە ئاوێ بۆ هەموو عێراقا، یان لە ڕووی دیجلە و فراتەوە چێ بۆ هەموو ناوچەکانی عێراقا چیە لەبەرەوە ڕوبەڕووی ئەو یعنی ئێمە ڕوبەڕووی کێشە بین و لە دوا ڕۆژەوە نیە بڵێن ساڵ باران زۆر باری و پشتی خۆمانی لێ بکەینەوە. ئێمەش قەرانی ئەومانەیە بۆچی؟ چونکە یەکەم دابژبوونێکی نایەکسانێ لە بینی ئەو ئاوی هەیە، لەوانێ هەندێ شوێن ئاومان زۆر بێ، لە هەندێ شوێن ئاومان کەمە، لە هەندێ وەرز ئاومان زۆرە وەکو دوستان و بار، لە هەندێ وەرز ئاومان کەمە وەکو هاویر و پاییز. کاو بە خێرانەکەی ئێمە لێرەدایە، بەس ئەوەی کێشەکەی لای ئێمە ئەوەیە، ئێمە نەمانتوێت تا ئیسا کۆنتترۆڵی ئەو ئاو بکەین کامانە. ئەی ناگەر بێت و ئێمە توانای ئەومانە بێ کۆنتترۆلی ئەو ئاو بکەین کامانە، ئەو ئاوەی کامانە ئەتوانێ ئاسایشی ئاو بۆ ئیستا و ئاینەی هەرمی کوردستان دابین بکات. مەترسیەکان لە هەندێشتەوە، یەکەمیان کەمکردنەوەی ئەو ئاوانەیە کە لە دەرەوەی سوورەکانەوە دێن، یعنی ئەو پرۆژانەی کەوا ئێران خەریکێتی و دەستی پێکردووە، پرۆژەکانی پرۆژەی گاوی تورکیەکە کراوە بە تایبەتی ئەوانەی لەسەر ڕووباری دیجلە و ڕێزگەکانی ڕووباری دیجلە کراوە، ئەمانە کاریگەری نەرێنیان هەیە لەسەر ئەو بڕی ئاوی کە گاتە لای ئێمە. پسپۆڕان و شارەزانی بواری جوگرافیا و سەرچاوەکانی ئاو لازانکۆکانی هەرێمی کوردستان و وڵاتانی ناوچەکە لێرە لازانکۆی سلێمانی کۆبوونەتەوە بۆ خستنە ڕووی مەترسیەکانی قەیرانی ئاو کە زۆر نزیکە لایەندەدا بەرۆکی هەرێمی کوردستان بگرێتەوە. خۆی لە ئەسڵان ئەزمەکە ئەزمێکی نێودەوڵەتی ینی هەرێمی هەموو ناوچەکانی دراوسێشە گرێتەوە، بەڵام ئەوان پلانیان هەیە بۆ ئیشکردنی خۆیان ڕاستییان ئێمە نابێت چاولەوە بنوقێنین. پلانی هەیە کە چەندێک بارانە بارەی ئەوە خز نکات، ئێمە چەندێک بارانمان هەیە ئەوە لە هیسمانە چی ینی نەمانتوانیەوە گلی بێن و نەمانتوانیەوە کوی بکەینەوە. لەبەرەوە دروستکردنی بەست و بەنداوەکان لە وڵاتانی دراوسێ بێ بمان قەیرانەکە لەلای ئێمە قورستتر و گەورەتری شکات و پێشبینیەکە لە داهاتووە زۆر کاریسەکە لەمە گەورەتر بێ کە ئێستا ئێمە پێشبینی بۆ ئەکەین، یاتە چاوەڕەیەکی ناوی کە ئێستا ئێمە تیاین. بەرزبوونەوەی ئاوی بەنداوەکانی هەرێمی کوردستان و زیادبوونی ئاوی ژێرزەوی بەهۆی ئەو شەپۆلی باران بارینە بەهێزەی کە ئەم ساڵ هەرێمی کوردستانی گرتووەتەوە، وەک پسپۆڕانی بوارەکە دەڵێن چارەسەری بنەڕەتی نییە بۆ کەمکردنەوەی مەترسیەکانی ئەگەری سەرهەڵدانی قەیرانی ئاو لە هەرێمی کوردستان، بەڵکو ڕەوینەوەی ئەو مەترسیە پێویستی بە پلانی ستراتیژی هەیە. دەست بکرێ بە دانانی سیاسەتێکی ئاوی ژیرمەندانە بۆ کۆکردنەوەی ئاو بۆ دروێنەکردنی و ئاوی بارانەی کە ئەبارێ لەسەر ڕووبارەکانمان بەلایانی کەمەوە بەپی ڕووبەری ڕووبارەکان بەنداودا بنین، بۆی ئەو بەنداوانە هەمیشە گەنجینەیەکی ئاوی گەنجینەکراومان بۆ دابین بکەن، بۆی لە هەر بوارێکی ترە ویسمان بەکاری بێنین، ئەومان هەبێت و بتوانانی کشتتوکال پەرەبێتن، گەشتیاری پەرە پێ بدەین، پیشەسازی پەرە پێ بدەین، ژینگە بۆ ژین بژێنینەوە. بەهۆی گۆڕانکاری خێراکانی کەشووەوە سەرهەڵدانی قەیرانی ئاو لەم ساڵانەی دواییدا زۆرێک لە وڵاتانی جیهانی بەخۆیەوە سەرقاڵ کردووە و بەشێک لە وڵاتان بۆ دەرباز بوون لەو قەیرانە سەرقاڵی دروستکردنی بەنداوی گەورەن. بەڵام وەک شارەزانی بوارەکە دەڵێن ئەگەر هەرێمی کوردستان پلانی ستراتیژی نەبێت دوور نییە لە ساڵانی داهاتوودا ڕوبەڕووی قەیرانی ئاو ببێتەوە. مەریوانە بڵا کورد سات نیوز سلێمانی.